یەکە لە سێکتەرە هەرە گرنگەکانی وڵاتی یەکگرتووەکانی ئەمریکا و شاری شیکاگۆ. لەم راپۆرتەدا هەوڵ دەدەین کە زانیاری لەسەر بواری گەشتیاری لەم شارەدا بخەینا بوو. بەتایبەتی ئێرە کە ناوەندی شارە گەشتیارێکی زۆر بوو دەکاتە ئێرە بۆی کە زۆرترین ئەو کارە هونەریانە ببینێ کە لە ناوەندی شارن. شاری شیکاگۆ بە یەکێک لەو شارانەی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا دادەنرێت کە جێگەی بایەخی گەشتیارانی ناوخۆی ئەمریکا و جیهانە. ئەم شارە لە دوای هەریەک لە شارەکانی نیویۆرک و لۆس ئەنجلوس لە ڕیزبەندی سێم گەورەترین شارەکانی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا دادەنرێت. جوانی و قەشەنگی ئەم شارە وای کردووە لە سەرجەم وەرزەکانی ساڵدا گەشتیاران لە پێناو بەسەربردنی کاتێکی خۆش ڕوو لەم شارە بکەن. من لە نیویۆرک سیتی و هاتم بۆ ئەم شارە. ئێرە کەشێکی خۆش و جوانی هەیە. ناوەندی شاری شیکاگۆ یەک لەو جێگانەیە کە گەشتیاران بەتاسەوە بەرەو خۆی ڕادەکێشێت. دیمەنی وەستانی تاوەرە بڵندەکان وێنەیەکی جیاواز دەردەخات کە گەشتیاران ناچار بەرامان دەکات. زۆرێک لە هۆتێلە بەناوبانگەکانی جیهان لەقیان لە ناوەندی شار کردۆتەوە. بڵندی بەرزی تاوەرە هەوربڕەکان وەک تابلۆیەکی ئەفسونایی دەردەکەوێت. دیمەنی سەرنجڕاکێشانی پارکی میلینیۆم یەک لەو دیمەنانەیە کە گەشتیاران ناچار دەکات بۆ بەسەربردنی کاتێکی خۆش ڕوو لەم پارکە بکەن. ئەم پارکە سەرباری ئەوەی گرنگترین جێگەی ناوەندی شارە، بەڵام جوانی و فەنتازیای خەیاڵ لە ڕێگەی کارەهونەریەکانەوە گەشتیاران بەلای خۆیدا ڕادەکێشێت. ئێرە ناوەندی شارە، خەڵکێکی زۆر دێ بۆ بینینی ئەم کارە هونەریە کە بریتیە لە جەستەی فاسۆلەیەک. مۆزە و مۆزەخانەکان بۆ نمایشکردنی مێژووی مرەبایەتی و نمایشکردنی تابلۆی ناوازەکانی نیگارکێشان لەم شارەدا گەلێکن. بەڵام گرنگترین ئەو مۆزەخانانی لەم شارەدا هەن مۆزەخانەی مێژووی سروشتیە. ئەم مۆزەخانە بە یەکێک لە گەورەترین مۆزەخانەکانی جیهان هەژمار دەکرێت کە ساڵانە بە ملیۆنان گەشتیار بۆ بینینی سروشتی ڕاستەقینەی مرۆڤایەتی و جیهان ڕوو لەم مۆزەیە دەکەن. باخچەی ئاژەڵانی لینکۆڵن یەکێکی ترە لەو جێگانی گەشتیاران ڕووی لێ دەکەن. ئەم باخچە دەکەوێتە ناوەندی شار و لەسەر پانتایی 14 هێکتار زەوی لە ساڵی 1868 دروست کراوە. زۆرێک لەو ئاژەڵ و باڵندە ناوازانەی دنیای تێدا کۆکراوەتەوە. نێڤی پیر یەکێکی ترە لەو جێگانەی کە لەسەر دەریاچەی میشیگن بە پانتایی 6 کیلۆمەتر دروست کراوە. پێکهاتووە لە ژمارەیەک ڕیستۆرانت و خواردنگەی 5 ئەستێرە و مۆزەیەکی تایبەت بە یاریەکانی منداڵ. هەر لەم ناوچەیەدا شاری یاری هەیە. بەهۆی ئەوەی ئەم ناوچەیە لەسەر کەناری دەریاچەی میشیگنە، گەشتیاران بۆ گەڕان بە ناو دەریاچەکەدا ڕوو لەم ناوچەیە دەکەن. ئەم ناوچەیە بە یەکەم شوێنی گەشتیاری دادەنرێت کە گەشتیاران ڕووی لێ دەکەن.